وەک ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان بە پێویستمان زانی بە مەبەستی ڕێزلێنان لە پۆلێک لە خوشکان و برانی سنووری ئەنجومەنەکەمان لە بەرامبەر ئەو ئەرک و ماندووبوون و خەمخۆری و دڵسۆزیە هەیانە لە سنووری ئەنجومەنەکەمان، بە پێویستمان زانی سوپاس و پێزانین ئەنجومەنیان ئاراستەکەین و خەڵاتیش بدەین ئەو خوشکە بەڕێزانەی کە هاوکار و هاوخەبات و هاوپیشەن بۆ بەرەوپێشبردنی کار و پرۆژە ئیسلامی لە سنوورەکەماندا. دیارە بەرنامەی دیکەشمان هەیە لە کاتی تری جیاواز کۆمەڵی خوشک و برای دیکە خەڵات و ڕێزلێنانیان ئاراستە بکەین. دووبارە و سێبارە بەخێر بێن سەرچاوە. برانی خوای گەورە و میهرەبان، بە پێویست دەزانم دەست خۆشی خۆم ئاراستەی برانم لە ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی بکەم کە هەڵسا بە خەڵاتکردنی برایان و خوشکان بە بۆنەی دەستخۆشی و خەبات و ماندووبوونیان لە ماوەی ڕابردوو کەوا بە خێزانەکانیان و برایان خەڵات کرد، ئەوە جێگای دەستخۆشە، زۆر سپاسیان ئەکەم. زۆر سوپاس بۆ ئەنجومەنی سۆران کە ئەمشەو ئاهەنگێکی خنجیلانەیان رێکخستبوو بۆ رێزلێنان و هەروا خەڵاتدان بە خێزانی کادیران. ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی لە دەڤەری سۆران کاروانی خەباتی خۆمان بەردەوام ئەکەین تا کۆمەڵی ئیسلامی ئەگەینینە ترۆپکی سەرکەوتن و هەروا بەرەو پێشچوون و خزمەتکردنی زیاتری کۆمەڵانی خەڵکی کوردستان و خزمەتکردنی کۆمەڵانی خەڵکی کوردستان لە ڕێی کۆمەڵی ئیسلامیەوە ئینشاءاللە.